سلامتان لێبەوەم کاتتان باش. ماوەیەک پێشئێستا ئەندامێکی داواکاری گشتی دادگای فیدرالی بابەتێکی ورۆژانەوەکاوەیە یاسای فرێژنی چۆن لە عێراق خواری و هەرێمی کوردستان بەبێ ڕەزامەندی خێزانی یەکەم دەتوانی ژنی دۆم بێنی لە هەرێمی ژەم یاسایە بچەسبێت. من بۆ مابەتە هاتوومەتە لای گوڵان بەختیار پارێزەر بۆی کە ئەم بابەتەم بۆ شی بکاتە و شەنووکەوێکی بکەین. خاتوو گوڵان بێت ئێرەوە سڵاوت لێ بێم کاتت باش. ئەم یاسایە کە لە هەرێم هەیە و یاسایش کە لە عێراق و خواری و هەرێمی کوردستان هەیە بۆم ڕوم بکەیتەوە بەراوردیان بکەی ئەم یاسایانە چۆن؟ یاسای باری کەسێتی کە ژمارە 188 ساڵی 1959 دەرچووە کە لە مادەستێکە ئاماژەییاوە بە تەعددی زەوجات لە یاسای عێراقا ئەویش بەشت مطلەقی نەهاتووە بەوەی کە ژنی دووهەم بهێنرێ. دوو مەرجی دیاری کردووە قانونی عێراقی. مەرجی یەکەم ئەوەیە کە پیاوەکە ئەگەر دەچێتە بەردەم دادگا بۆی دادگا ڕەزامەندی لەسەر بدات ئەبێت دوو مەرج هەبێ. یەکەمیان ئەوەیە کاکەکە ئەو پیاوە ئەبێت عادل بێت واتە دادپەروەر بێ. دووەمیان ئەبێت توانای دارایی ئەوەنەی هەبێ کە بتوانە ئیدارەی دوو خێزان بدا. ئەویش ئەبێ بە بەڵگە ئیسپاتیکە بۆ دادگا بەوەی کە بەڵێننامە بدات کە دادپەروەر بێت. هەروەها توانای دارێرکەشی ئیسپاتکە بۆ دادگا کە توانای دوو خێزان بەڕێوە بەرێ. بەڵام لە هەرێمی کوردستان هەموار کرایەوە لە ساڵی 2011 چەند موادێکی بۆ زیاکرا بە شێوەیەکی مطلەقی نیەیان بڵێم شتێک کە خارجی لە ئیسلام لایدا بێ یان لە شەریعەتی ئیسلامی لایدا بێت هەرێمی کوردستان نەخێر بە هیچ شێوازە لەو بابەتەنیە. بەڵام تەنیا مقەیەد کراوە چەند خاڵێکی بۆ زیاکراوە لەوەش ئەوەیە کە ئەگەر کەسێک بێ ژنی دووهەم بهێنێ و پێویستە یەکەم مەرج ڕەزامەندی ژنی یەکەم وەربگیرێ لەبەردەم دادگایە دوای ڕەزامەندی ژنەکە وەرگیرە کۆمەڵێ مەرجی هەکە هەیە کە ئەبێ بەڵێننامەیەک پێشکەشکە بە دادگا کە عادل دەبێت لە بین ژن و هەردوو ژنەکە. هەروەها بێت توانای دارەی ئەوەنەی هەبێ کە بتوانێت ئیدارەی دوو ژن بدا. ئەگەر سەیری بکەین بەس تەنیا لە بینی قانونی عێراقەکە و هەرێمە تەنیا یەک خەڵ زیاکراوە ئەویش ڕەزامەندی ژنەکەی لەسەر ژنی دووهەم. ئەم یاسای عێراق کە ئێستا دەیانەوێت لە هەرێم بچەسبێنکەوەیە گەڕانەوە بۆ ژنی یەکەم نەبێ بۆ هاوسەری دووە. لە قانونە عێراقەکە وەکو ئاماژەم پێدا گەڕانەوە بۆ ژنی یەکەم موجودی نییە. بەڵام لە قانونی لە هەموارکراوەکەی هەرێم لە 2011 هەموارکراوە ئەبێت ژنی یەکەم ڕەزامەندی بدات. تەنانەت ئەگەر ژنی یەکەم ڕەزامەند نەبێ بەپێی مادەی 40 فقرە 5 کە هەموارکراوە و ئیسای اضافە کراوە ئەگەر ژنێک ژنی دووهەمی بەسەر بێت بۆی هەیە لەبەردەم دادگا داوای جیابوونەوە بکات بە ئەسبابی ژنی دووهەم. بەڵام لە قانونە عێراقەکەدا ئەمەوە جودی نیە. تەنانەت لە ئەوە تعنی لێدرا شخصێک لە محکمەی هەڵبجە تعنیدا لەوەی کە ژنی یەکەمی داوای جیابوونەوەی کردبوو بە ئەسبابی ژنی دووهەم تعنی لێدرا لەبەردەم محکمەی ئیتیحادی عولیا. محکمەی ئیتیحادی عولیا ئەمەی بە ڕەتی کردەوە و چونکە ئەو قرارانەشی لە محکمەی ئیتیحادی عولیاوە دەرەچەی بەتاتی هەیە و بەسەر هەموو ئقلیمەکانە بەسەر هەموو عێراقدا جێبەجێ دەکرێت. بۆیە کاتێک تەتعنی لێا بەوەی کە ژنی یەکەمی هاتۆ داوای جیابوونەوە کە بە ئەسبابی ژنی دووهەم هەڵی وەشاندەوە ئەو بڕیارە وتی نا دەستوورییە چونکە ئەمە لە شەریعەتی ئیسلامی لایداوە بەپێی مادەی دووی دەستوور هەر بڕیارێک هەر یاسایەک دەر ئەچێت ئەگەر مخالفی شەرع و یاسا بێت ئەوە بە نادەستووری لە قەڵەمەدرێ و یاسایە ئەعتباری بۆ ناکرێت. هاتوو گوڵان کە ئەم بابەتە چێتە بواری جێبەجێکردنەوە ئایا لە هەرێم جێبەجێ دەکرێت؟ ئەوە کەوتوتە سەر دوای هەڵبژاردن چونکە خۆت ئەزانی ئیسە پەرلەمان شەریعەتی نەماوە ناتوانێت هیچ بڕیارێ دەربکات. یەکێک لە ئەرکەکانی پەرلەمانیش ئەوەیە کە ڕەقابەی هەبێ بەسەر پرۆژە دەستوریەکان و پرۆژە یاساکان و لەگەڵ ئەو یاسایانەی کە دەرئەچێت. بەڵام بەداخەوە تا ئێستا پەرلەمانی ئێمە بە پێی پێویست ئەو سەلاحیەتی خۆی بەکار نێناوە ڕەقابە لەسەر یاساکان جێبەجێ بکرێت کە ئایا بزانێ ئەو یاسانە تا چەنێ دەستوورین. ئەگەر یاسایەک دەرچوو دەستووری بوو ئەوان تەعنی لێ بدەن یان ئەوان ڕەفزی بکەنەوە ئەو قرارانی یانی ئەو بڕیارانی یان ئەو یاسایانی کە لەلایەن هەرێمی کوردستان ڕیسی حکومەتەوە دەرئەچێت ئەوان ئەتوانن ڕەفزی کەنەوە بە سەبەبی ئەوەی کە لە نادەستوورییە. ئەوانیش بەداخەوە پەرلەمان ئەو سەلاحیەتی خۆی بەکار نەهێناوە بەوەی کە ڕقابەی هەبێ لەسەر یاساکان. نەخێر بەم زوانە جێبەجێ ناکرێت. سەلا بینارێکی زۆر لە چۆ پیاوانێکی زۆر سێریم گفتوگۆی من و تۆ بکەن بەم شێوەیە بڵین یعنی بۆ مطلەقی یاساکە عێراق بۆ مطلەقی دەتوانێت پیا و هەر کاتێک بێوێژن بێنێت یاخود بەم شێوەیە نەخێر نەخێر ناتوانێت لە خواروی عێراقیش بۆ مطلەقە نیە. ئەبوەکوتم ئەبێت دوو مەرجی هەبێت. یەک ئەبێ عەدالەت بێت
عادل به دومیشان ابد توانای درایی باش به ایلا استثنایی که هیا ل استثنایی که اتوان به مطلقی جن بین اگر او کسی که ایهنه ارمل به و تا او جنانی که مردیان مردوا اتوان ل قانون عراقی که به بی گرانو با او دو مرجه جنی دوم بخوازن ل هریم کردستان ایو پاری زرم اتوال هریم کردستان جیب جد کریت یا خود جیب جد کردنی قرز نابه استنجی بود روز دبی اگر هر قرارك وكوتم اگر هر ياسايك لهريمي كردستان دربتشيت اگر مخالف في دستور بيت او محكمة اعتباري بون بو بريارة ناكاك لهريم دراتي بو بريارة اكريتك لبري او قراراني كالمحكمة اتحادي عليا دراتن او ماداني كالدستورة هي او اعتباري هي درجي بتاتا بسر همو عراقا ماتا بريارة كي عراق دروستر دبيت لك بله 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 باشا لكوي قشتي من هيتم نما اگر تو قصه كتب لسرو بابتي فرجني بت من ليروا تاوا كارم لهمو بياويك او اندي كغرينجي اداد باوي كجني دوام بينه او اندي غرينجي سوزو خوشويستيو عاطفه بدا بخزانه كي خوي باورنا كم نا او بلجني دوام كاتوا نجنا كشي باو شوازي كي كم او نا اهتمام با بياوكي بتاتا او برو رسكي كبراتو جني دوام بهنت